لە قەزانێ گەسۆرێ لەسەر گۆڕە یەکەم شەهیدێ داستانە پردێدێت گەل مەبە تایفور ئەف دەمێتە باش بە ئەسکەمیرێ بۆ تەدهێلم تژمەر بەحسێ بکی بەریا ساڵەکێ چ چێ بوو لە پردێ هەروەها کەسێن لەور ئامادە نەها چ دبێشن. بەڵێ بوار سلااو دەبێ ئێستا ئێمە لە گۆڕستانی گوندی شێتنین کە یەکێکە لە لەو گوندانێکە لە ڕووی کارجێڕیەوە سەر بە شارەدەی مەزنێە سەر بە قەزای مێرگەسۆ لە دەڤەری بارزان لێرە ئامادەکاری کراوە بۆ ڕێوەرسمی ساڵیادی شەهید بوونی غازی دۆلەمەریکا یەکێک لە فەرماندە دیارەکانی هێزی پێشمەرگەی کوردستان بوو و یەکەم شەهیدی داستانی پردێ بوو ئەو داستانێکی هێزی پێشمەرگەی کوردستان ڕوبەڕووی هێز عراقیەکان بوونەوە بۆ ئەوی ڕێگریان لێ بکەن. دوای دەست بە سەرداگرتنی کەرکک و دووز خورمات و هەموو ئەو ناوچە کوردستانانەی دەرەوە ئیداری هەرێمی کوردستان مەبەستیان بوو پێشڕەوی بکەن بەرەو هەولێری پایتەخت بەڵام لە پردێ داستانێک تۆمارکرێکەکە تاکو ئێستاش بە زۆرێک باسی لێوە دەکرێتکە پێشمەرگە زۆر ئازایانە ڕوبەڕویان بوونەوە توانیان سەرجەم هێز عراقیەکان تێک بشێنن بەڵام ئەو داستانەش بە بێخوێن تێنەپەڕی بەڵکو و یەکێک لەو فەرماندە دیارانەی کە لەو داستانە شەهید بوو وەک یەکەم شەهیدی داستانی پردێ غازی دۆلەمەری بوو لێرە ئامادەکاری کراوە بۆ ئەوەی کەمێکی دیکە ڕێوەرسمێک بەڕێوە بچێت ئەمە گۆڕی شەهید غازی دۆلەمەریەکە لە یەکی یازدەی ساڵی 1970 لە دایک بووە و لە بیستی دەی ساڵی 2017 واتە ساڵێک لە مەوبەر لە ڕۆژێکی وەکو ئەمڕۆ لە پردێ شەهید بوو وەک باسم کرد غازی دۆلەمەری یەکێک لە فەرماندە دیارەکانی هێزی پێشمەرگەی کوردستان بوو کە توانیان شان بەشان لەگەڵ هێزی پێشمەرگە هەم سەرجەم هێز عراقیەکان تێک بشێنوە خۆی بووە یەکەم شەهیدی ئەو داستانەوە بە خوێنی خۆی توانی داستانێک لەگەڵ هاوڕێکانی تۆمار بکە کە تاکو ئێساش باسی لەوە دەکرێت لەسەر ئاستی نێو دەوڵەتیش کە هێزی پێشمەرگی کوردستان ڕوبەڕووی هێز عراقیەکان بۆ ڕێگریان لێکردن بۆ ئەوی پێشڕێی بکەن بەرە هۆلێرە بن. ئێستا کوڕی شەهید غازیم لەگەڵەکە شێروانە گربێ لە من باسم کرد کە غازی دۆلەمەری یەکەم شەهیدی پێشمەرگە لە پردێ داستانێک کە ئێستاش لەسەر ئاستی نێودەوڵەتی قسەی لەسەر دەکرێت ئەو داستانێک کە دەگوترێت ئابرامس شێن. پێم بڵێت تۆ هەست بەچی دەکەی کاتێک ساڵێک لەمەوبەر باوکرد لەدەستدا و ئێستا ڕێوەرسمێک بەڕێوە دەچێتەوە ئەما خوشک و براکانی تۆن لێرە لە دەوری گۆڕەکەی دانیشتم بەڵام باوکرد لە پێناو نەتەوەکەی خۆت جانی لەدەستدا چی تێ بێڵێ سەرتا بخیراتتان دەکەم دووشت هەیە لێرەدام باسی بکەم یەک دڵخۆشم بەوەی کە شەهید کرا دوو بەوەی کە دڵم ناخۆشە کە باوکێکی قارەمانی وەکو فەرماندا عەقید غازی دۆلەمەری لە پێناو ئەو خاک و نیشتیمانە لە دەستمدا بەڵام من هەر ئەوە دووپات دەکەمەوە ئەمە یەکەم شەهیدمان نابێت دواهەمی شەهیدیشمان نابێت ئێمە تێدەکۆشین نەک عەقید غازی دۆلەمەری هەزارەها عەقید غازی دۆلەمەری لە کوردستاندا هەیە من بێ باوک بووم بەڵام ئێستا من باوکێکم هەیە بە ناوی کوردستان بە ناوی بارزانی ئەو باوکی منە کاک شێروان ئێوە چەند خوشک و بران ئێمە چوار برا دوو خوشکین بەشە تۆ برا گەورەیەوانی بەڵە بەشە تۆ بەڵێنی چی بە خوشک و برایەکانت بە خەڵکی کوردستان دەدەی کە باوکت لە ڕێبازێک لە پێناو خاک و نیشتیمانێک شەهید بووە تۆ بەڵێنی ئەوە دەدەیت تۆش لەم ڕێیە بەردەوام بیت من بەڵێن بە خودا دەدەم ئەو ڕێبازەی ئەو بەرنادەم نەک من حتا برایەکانم خوشکە بچووکەکانم ئێمە هەر هەمومان پێشمەرگین ئەبێ لە ڕێبازی ئەویشدا بڕۆین نابێ ئێمە لە ڕێبازێکی تر بوو ئەبێ هەر لەسەر ئەو ڕێبازە بڕۆین باشە کاشێران زۆر سپاس دەکەم ئێوە دیارە میوانتان هەنە فەرمیێت تۆ بڕۆ لای میوانەکانت بەڵێ بوار وەک باسم کرد هێشتا ڕێوەرسمەکە دەستی پێ نەکردەوە بەڵام چاوەڕێ دەکرێت لە ڕێوەرسمی ساڵیادی شەهید بوونی غازی دۆلەمەری لێرە ژمارەیەک لە فەرماندەکانی هێزی پێشمەرگی کوردستان بەرپرسانی پارتی دیموکراتی کوردستان و بەرپرسانی ئیداری کەسایەتی کۆمەڵایەتەکان خەڵکی ناوچەکە بەگشتی ژمارێکی زۆر لەوانی کە ئاماژم بۆ کردن ئامادە بن و لێرە ڕێوەرسمی ساڵیادی شەهید بوونی غازی دۆلەمەری فەرماندەی پێشمەرگە یەکەم شەهیدی داستانی پردێکە بە خوێنی خۆی توانی بەرگری بکات لە خاچی کوردستان و پێشڕەویەکانی هێز عراقیەکان بۆ سەر خاچی کوردستان ڕابگرێت بەڵێ گەلەک سپاس تایفۆر محەممەد ژمێرگە سۆرێت لەگەڵ مابووی سپاس.